بەناوی خوای گەورە و میرەبان. ئازیزانم، سڵاوتان لێبێت. خۆشحاڵم لە ڕۆژێکی نوێ لە گەشتی شیکاری وەرزشی لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویست پێک دەگەینەوە. لە ڕۆژی پێش کۆتایی ئەنجامدانی یاری کۆتایی پاڵەوانێتیی دیکەین لە کیشوەری ئەوروپا کە سێیەم پاڵەوانێتی گەورەیە کە ئەویش پاڵەوانێتی کۆنفرانس لیگە کە یاریەکە لە نێوان هەردوو یانەی ئۆڵۆمپیاکۆسی یۆنانی و هەروەها فیۆرنتینا ئیتالی ئەنجامدەدرێت کە بڕیار وایە ئەم یارییە سبەی بەڕێوەبچێت و هەوڵدەدەین لە بەرنامەی سبەی باسیش لە یاری کۆتایی چامپیۆنزلیگیش کەین، چونکە شیکاری وەرزشی لە ڕۆژانی پێنجشەممە و هەینی و شەممە بەڕێوە ناچێت، واتە تەنها سبەینێمان لەبەردەمدا دەمێنێت تا ئەوەی باسکردنمان هەبێ لەسەر یاری کۆتایی چامپیۆنزلیگ. بۆیە پشتیوان بەخوا هەوڵ دەدەین لە سبەینێ و لەمڕۆ بتوانین قسەی تەواو لەسەر یارەکان و لەسەر ئامادەکاری تیپەکان بکەین بۆ یاری کۆتایی پاڵاوانێتە ئەوروپیەکان. ئەوەی کە لێسەیا گرنگە، دوێنێ باسمان لە ڕاهێنەران بۆ کردن و باسمان لە زۆرێک لە تیپەکان کرد لە گۆڕانکاری ڕاهێنەران کە لای هەمووتان ئاشکرایە لەوەی کە یەک بە یەک دەستمان خستە سەر ڕاهێنەرەکان. بەڵام دوور تا نزیک ئێمە ناڵێین موتڵەقەن ئەو ڕاهێنەرانەی کە دوور خراونەتەوە شیاون بە دوورخستنەوە و ئەو ڕاهێنەرانەشی کە بەردەوامن شیاون بە نا. لە هەر شوێنێک و هەر پێگەیەک گۆڕانکاری هەیە لە هەم لە مانەوەی ڕاهێنەرەکەیا هەم لە دەستبەرداربوون لە ڕاهێنەرەکەیا. بۆیە من حەز دەکەم بە پێی پرسیاریەوە گەر پرسیارتان لەسەر هەچ ڕاهێنەرێ بوو پرسیارەکانتان ئاڕاستە بکەن وەڵام دەمەوە. بەس ئەمەوێت سەرنجتان بۆ بابەتێ ڕاکێشم. لە ماوەی کارکردنم لە نێو میدیای وەرزشیە من هەمیشە هەوڵم داوە پەیامە ڕاستەکان بگەیەنمە بینەر. قەت گوێم بەوە نەداوە کە ئەم پەیامەی من دەیگەیەنم تۆ بە دڵتە یاخود بە دڵت نییە، بەڵام من ئەمەوێ کارە ڕاستەکەت لەگەڵا بکەم. لە ماوەی ڕابردوو پاش یاری کلاسیکۆ پەیجە عەرەبیەکان هەواڵێکیان بڵاو کردەوە لەسەر ئارسن ڤێنگەر. سەرۆکی ئارسن ڤێنگەر لەسەر یاری کلاسیکۆی قسەی کردووە و ڕەخنەی گرتووە، وای کردووە وای کردووە. من بەدواداچوونم کردووە، ئاگادارم، ئاگام لێیە ئارسن ڤینگەر لە سکای سپۆرت نییە. سکای سپۆرت هیچ مافێکی پەخشکردنی لیگەی نییە و هیچ ئەم قسانەش لەلایەن ڤینگەرەوە نەکراوە. ئێ کابرایەک بۆ مەرامی شەخسی خۆی یا بۆ مەزاجی شەخسی خۆی یانی لەگەڵ ڕێز و حورمەتدا ئەمە بە گێلزانینی بینەرە، بە گێلزانینی چواردەورەکەتە. تۆ بێیت ئەم درۆیانە بە دەمی ڤینگەرەوە بکەیت و بڵاوی بکەیتەوە، من هاتم وتم کاکە گیان نەخێر ڤینگەر نە لەوێیە نە لەوێیە نە لەوێیە و ئەم شتانە هیچی ئەسڵ و ئەساسی نییە. ئێ تۆ بێیت ڕەخنەی وە لە من بگری بڵێ وەڵایی کاکە تۆ بەس لەبەرئەوەی لە دژی بەرشلۆنە بووی تۆ هاتی ئەوەو کرد. ئێستا من وەڵامی ئەو شێمەوە ئایا بەس لە دژی بەرشلۆنەوەمان کردووە؟ ئێ ئەمە بابەتەکە بۆ من ڕاستگۆیم پێ کردووی لە ماوەی ڕابردوو. ئەم ڤیدیۆی گواردیۆلا، تەبعەن ئەم ڤیدیۆیی کە بڵاو بۆتەوانێ هەر ڤیدیۆیەکی کۆنەوەی درعی خەیرەکەی هی سەرەتای وەرز. ئەم ڤیدیۆی گواردیۆلا بڵاو بۆتەوە سەرۆک وەزیرانی ئیسرائیل و تەوقەی لەگەڵ نەکردو و نازانم چی و پەیجە عەرەبیەکان و کوردیەکانی خۆمان و کەناڵە زەبەلاحە کوردیەکان و کورە زۆربەی زۆریان کەوتنە ئەو بابەوەی کە ئەم ئەمە گواردۆلا تەوقەی لەگەڵ. کاکە گواردۆلا وەکو ناحیەتی ئینسانی ئێمە دەزانین گواردۆلا پێش هەموو کەس وتی ئێمە مرۆڤەکە کۆمەڵێ مرۆڤی یعنی خۆپەرستین، وتی ئەوە تا ئێمە لێرە خۆشترین ژیانەکەین بەڵام لەو لاوانەیە چەنەها مرۆڤی تر هەیە کە ئەکوژرێن، ئەچەوسێنرێنەوە، برسی کراون. بە سەراحەت لە کۆنگرەی ڕۆژنامەنووسی وەرزشی ئەم قسەی کرد گواردیۆلا، ئەمە وەکو لایەنی ئینسانیەکەی گواردیۆلا، من ئەزانم نەفسیەتی ئینسانی چەندە بەرزە، چەند کەسێکی یانی هۆشیارە لەو حاڵەتانە. گواردیۆلا ئێمە هەموومان دەزانین چۆنە، ئێمە بەسی لە گەلی فەڵەستین بوو و نمونەشی بە خۆیان هێناوە، سبەینێ ئێمەش بەم جۆرە ئەچین. ئێ من هاتووم ئەم چەواشەیەی کە میدیا و کۆمەڵێ کەس ئەیانەوێ بیکەن، ڕێگریم لەمە کردووە، وتومە کاکە گیان ئەم پیاوە نێردەی ئیسرائیل نییە، ئەمە درۆکردنە، لەبەر ئێمە پێی وترێت درۆکردن کە تۆ زانیاریت لەسەر شتێ نەبێت و بیگەیەنی، ئەمە ئالان سمسە، سەرۆکی یانەی کریستاڵ پاڵاسە، گواردیۆلا تەوقەی لەگەڵ ناکا، بەپێی بەدواداچوونانەشی بۆم کردووە، بۆچی گواردیۆلا تەوقەی لەگەڵ ناکا؟ ئالان سمس کەسێکە لەو کەسایەتیانەی کە لەوەتی گواردیۆلا بووە بە ڕاهێنەری مانچستەر سیتی ڕەخنەی لێدەگرێت لە کڕینی یاریزانە، ڕەخنەی لێدەگرێت لەوەی کە. دەبێت هەموو کات تیپەکەی تۆکمە بێ و پارەیەکی زۆر بە خەرج بدا، ناتوانێت بچێتە سەر تیپێکی وەکو کریستاڵ پاڵاس تیپێکی وا بەهێز و گەورە دروست بکا. بەردەوام ئەم لێدوانانەی لەسەر گواردیۆلا داوە. ئیتر گواردیۆلا لەمەشەوانێ کە یەکێ ڕێز لە کارەکەی نەگرێ حەقی شەرعی خۆیەتی. بەڵام تۆ بێیت ئەمە بۆ مەرامی خۆت و بۆ مەزاجی خۆت و یەعنی لەگەڵ ڕێز و حورمەتم بە گێل زانینی بینەر بێی بڵێی کاکە ئەمە وەڵا نێردەی ئیسرائیلە و گواردیۆلا هەڵوێستی کورە کاکە شتی وا نیە. کاکە شتی وا نیە لە خۆتانەوە زانیاری من کۆمەڵی هاوڕێ ئەزیزی خۆم دانیشتبووم پۆستیان کرد بۆیانەوە تۆ بەغیلی و لێ بۆیە دانی پیانەی گواردیۆلا بۆ کاکە وەڵا من ئەزانم مرۆڤ دۆستی گواردیۆلا لە هەمووتان باشتر ئەزانم کاکە من بەو ڕقە سوریەوە سەیری یاری ناکەم من ئەزانم گواردیۆلا چەند مرۆڤ دۆستە و تا باسی کۆنگرە من هەر لەم بەرنامەیەشا باسی ئەو لێدوانانەی گواردیۆلام کرد مەم ناحیە ئینسانیە چەند موهیمە بۆ گواردیۆلا بەڵام کارە میدیایەکە سەقەتە سەقەت کارم ئێمە کە ئەمە ئەکەین بۆ ڕێککردنەوەی بابەتەکە بۆتان ئەکەین من ئەمەوێ زانیاری ئێوە فراوان بێ ئێ وەڵا تا من ڕوونکردنەوەم نەیاونەتێ من بە تەحەداوە ئەم قسەیەکەم لە سەتا 98ی نەیزانیوە ڤینگەر لە سکای سپۆرتیش ناکا لە سەتا 98ی ئەو لێدوانانەی ڤینگەریان وەکو هین وەرگرت ئەمەی گواردیۆلاش سەتا 99ی چوون وا وەریان گرت کاکە سەتا 99 ئەم کابرایە نێردەی ئیسرائیلە لەوێ ئێ دە وا نییە کاکە کابرا هیچ نازانێ لە خۆوە هەواڵە بۆ بڵاوەکاتەوە نابێ شتی وا لەبەرئەوە ئەزیزەکەم ئەوەی کە ئێمە ئەیکەین حەقبێژی و ڕاستی گەیاندنە بەیەوە بۆیە قبوڵی کە کە هەنێ جار ئەم حەقبێژی و ئەتانەوێ ئەم حەقبێژی و ئەم هینە پێتان نەگا بەڵام من بەم جۆرەی گەێنم ئەوە تاوان تاوان با ناوەکەی وەکو خۆی بخوێنمەوە کاک عەلی گەڵاڵی تەبەنەوە یەک دوو جاریش بە کۆمنتی نەشیاو کۆمنتی کردووە بەڵام ئێستا من کێشەم نییە لەمەی خۆی ئەڵێ ئەڵێ ڕاست ناکەی پەیامی خۆت نییە تێ دڵی کامەران لە خۆت ڕازیکەی من ئەم کۆمێنتانەم زۆر لە ئاساییە تاوان لە هەر شوێنێ بەرنامە بکەم لە هەر شوێنێکیش لە شاشەیە دەرکەوم ئەم کابرایە ئاگای لە شتەکانمە سری شتەکانمان کات تا کۆتایی سیرەکەی تو دوایش بە دڵی خۆی قسە ئەکا و جنێوەیە بەخوا من لاریم لێ نییە تا ئێوارە بۆ خۆ من کەسێکی ڕوو لە خوام و ئەو شتانەی کە من پێم وایە حەقی مرۆڤ من و تۆ ڕووبەڕوو یەکمان نەبینی بێ نە من حەقم هەیە ڕێگری لە تۆ بکەم نە تۆ حەقێ تۆ ئەتوانی کۆنترۆڵی تەلەفیزۆنەکە بگۆڕی بچی سەیری کەناڵێکی تر کەی بەس وەڵایی عەیبەیە تۆ لە هەموو شوێنێ بە دوای بەرنامەوەی من و یەی زانیارەکان لە من وەرەگری و دواش یە دانیشی ئاوا ناشینە نووسی کاک مەڕوان ئیترەوە خۆی با چارێکی کاک عەلی گەڵاڵی بکەوە بۆیە ناوی شێنم بەشکە بزانێ کە لەوەی کە کوڕێکە سلوکەتی نییە بەڵام من گوێم نەیاوتێم و کاتیش کۆمنتەکانی خوێنەوەتەوە کاک ئارام ئەڵێ چاڤی یان فلیک لای من یەک شتن لای من یەک شتن گواردیۆلاش ڕانەری بەرشلۆنە بێت لای من هەر عەینن شتە. چاڤی لە دوو ساڵ و نیوا نازناوێکی لیگە و سوپەری بۆ بەرشلۆنە بردووە و بەرشلۆنەی گەیاندووەتە چارەکی کۆتایی چامپیۆنزلیگ. وازحە ئەمە؟ لە دوو ساڵ و نیو. من پێم وایە فلێکیش بێ و گواردیۆلاش بێ بەم پێگاتەی و بەم یاریزانانەوە ڕانەرایەتی بەرشلۆنە بکەن، پێم وایە هەر بەرشلۆنە توانێت نازناوێک دوو نازناو بەرێتەوە. و لیگەی ئیسپانی بەرێتەوە یاخود جامی ئیسپانی یاخود سوپەریی ئیسپانی عەینەن شتە لای من. کاک دلێر وەڵای نازانم مەبەستت چیە لە لیڤەرکوزن ڕیاڵ مەدرید؟ کاک مەڕوان تکایە دەستکاریی و کۆمێنتە بکە. کاک ئازاد گیان من هاندەری میلانم. تاوان کاک سامان میلان لە ئێستا بڕیار وایە فۆنسیکا بکاتە ڕایەنەری میلان بەڵام ئەریگۆ ساکی ناڕازییە و بە ئاشکرا لێدوانی داوە، بەڵام سەبەبی میلان لەوەی کە فۆنسیکا ئەکا بە ڕاهێنەر بە مووچەیەکی کەم ئەیکا بە ڕاهێنەر و بە جۆرێک ئەیکا کە هەچ کات بیەوێت لە ڕاهێنەرایەتی تیپەکە دووری بخاتەوە و میلان نایەوێت ئەم کارگێڕی کۆمپانیای ڕێدبێرد نایەوێت بچێتە ژێر ڕکێفی ئەوەی کە. ڕاهێنەرێک بێنێت یاریزانی گەورە بکڕێ، ڕاهێنەرێک بێنێت ڕکابەری نازناوەکان بکا و میلان بخاتە ژێرە فشارەوە، بەڵکو ڕێدبێرد وەکو کاری بزنس و بازرگانەکەی خۆیان هیچ کێشەیەکیان نییە، کارەکانی خۆیان بەڕێوە بەن، بۆیە بەم جۆرە ئیشەکانی خۆیان ئەکەن. دانانی فۆنسیکاش من بە هەڵەیەکی گەورەیە بینم، پیۆڵی بەردەوام بوایە لە فۆنسیکا لەلای من باشترە، خۆ ڕەنگە فۆنسیکا بێتە ڕاهێنەری میلان بتوانێت کاری زۆر گەورە بۆ میلان بکا، چونکە ئێمە نازانین چی دەگوزەرێ و دوایی فۆنسیکا بژاردەکانی چیە و چی بۆ کڕێ، بەڵام بەڕای من فۆنسیکا وەکو تۆیش دەڵێی گەڕانەوەیە بۆ دواوە. کاک ئەرسەلان بەخوا گواردیۆلا ڕوبەڕوی نوێنەری ئیسرائیل نەبۆتەوە من لەو ساکەوە باسی ئەوە ئەکەم ئەوە پەیجە عەرەبیەکان و دواتریش هەواڵسازە بەنێوبانگەکانی کوردستان بەم جۆرە گەیانویانە بێ و نەخێر ئەو شتە بەو جۆرە نیە و بابەتە وانی وەکو باسم کرد. کاک ئازاد بڕوای وایە نازناوی ئەمساڵی پرێمەرلیگ هەقی ئارسیناڵ بوو. تین هاگ بەردەوام دەبێت یان نە؟ تین هاگ ئەبێ بەردەوام بێت. کاک هیوا گیان من قوربانت بم سوپاست دەکەم. کاک هێمن ئەڵێ لیڤەر و ئینتەر لە وەرزی ئەمساڵ شاز بوون مەبەستت چییە کاک هێمن لیڤەر و ئینتەر شاز بوون؟ فیفا ژیان ئەڵێ باسی خولی عێراقێ سەرکەوتن بۆ یانەکانی باکووری عێراق نەورۆز دهۆک زاخۆ هەولێر. ئێمە هەمیشە هیوای سەرکەوتنیان بۆ خوازین و هیوای ئەنجامی باشیان بۆ خوازین و و هەوڵ دەدەین ڕکابەرەکان لە خولی عراقیا ئاسیان باشتر انشاءاللە ساڵی داهاتوو باشتر دەبێت. کاک ئازاد وەڵا کاک محەممەد مجار ملی کامەران دەکەی لە بەرنامەی تەلەڤیزیۆن ئەوجا لۆ پێت ناخۆشە. وەڵا هیچ پێم ناخۆش نییە من ڕێزی هەمووان دەگرم و هەموو کەسێ بە ڕێز و احترامی خۆم من بڕوام وایە زین چۆنە ئەو بیرکردنەوەی من هەمە بۆ فوتبۆڵ ئێوە ناتوانن هەتان بێ ئێوەیە کە بۆ نمونە بەم جۆراتانە من بڕوام وایە ئەگەر تۆ چەند بۆ نمونە تۆ پێت وایە ئەنچیلۆتی ڕانەرێکی خراپە بۆ ڕیاڵ مەدید من ڕێز لەم بۆچوونەی تۆگرم تاو کاتی چی بێ تاو کاتی بێ ڕێزی نەکەی هەچ کەسێک بێت هەموو کەسێک من بە بۆچوونی من کامەران نەسەدی وەکو بۆچوونی خۆی حەزم پێیەتی کاک بڕیار وەکو بۆچوونی خۆی حەزم پێیەتی کاک گۆران وەکو بۆچوونی خۆی حەزم پێیەتی وەکو دانەر وەکو بۆچوونی خۆی هەموو ئەو کەسانەی کە لە بوارەکە ئیشەکەن وەکو بۆچوون وەکو ئیشکردنی خۆیان من حەزم پێیانە من حەز دەکەم وەکو بن کە هەن و حەز دەکەم هەر بەم جۆرە دانیشم لەگەڵیانە و مناقەشەشیان بکەم ئەتر تۆ ئەمە بە موجامەلەی تێگەی بە چی تێگەی من تەربیەتی من بەم جۆرەیە ئوسلوبی من بەم جۆرەیە تێگەشتنی من بۆ وەرزش بەم جۆرەیە ئەبێ ڕەئە جیاوازەکان پێکەوە دانیشن پێکەوە گفتوگۆ بکەن گفتوگۆ بکەن و لێک تێگەیشتنیان هەبێ نەک شەڕە جنێو و شەڕە قسە بکەن ئەتر تۆ ناتوانی ئەم دیدگایە بۆ خۆ دروست بکەی ئەو تۆ بەم جۆرە لێی تێگەی بەڕێزی کاک توانا گیان. کاک ئاکۆ سپاس دەکەم ئەڵێ پێم وایە فلێک زیاتر کێشەی بۆ دروست دەبێت. فلێک ئەگەر یاریزان نەکرێ بەڵێ کێشەی زیاتری بۆ دروست دەبێت ئەمە شتێکی معلومە لای هەمووان. پاریس سانجێرمان بونیادی ساڵێکی تر یەنێتەوانێ و ئێنریکی زۆر بە ئاشکرای وەڵامی یایەوە وتی ئێمە جێگەی مباپی بە یاریزان پڕ ناکەینەوە بەڵکو بە گۆڕینی شێوازی یاریکردنمان و بە شوێنی چەند یاریزانێک پڕی دەکەینەوە واتە پاریس لەو قاوغی ستایلی یاریکردنەی مباپێش لا دەدات وەکو چۆن لە مێسی و نیمار لایدا ئێستا مباپیش لا دەدات وەکو سەر لە نوێ تیپێکی نوێ دروست دەبێتەوە. کاک دانا ئەڵێ کێ شایستەی باڵندۆرە؟ وەڵا ئەم ساڵ یۆرۆ هەیە کوپا ئەمریکا هەیە چامپیۆنز لیگ هەیە ئیتر نازانم وەکو بڵێی بە ڕەهایی نازانم پێت بڵێم کێ ڕەها شایەنێتی. تینهاک بەردەوام بێ و بەردەوام نەبێ دۆخی مانچستەر پێویستی بە گۆڕانکاری گەورەیە. ڕاستە تینهاک بەشێک بووە لە کێشەکە، بەڵام مانچستەر یونایتد پێویستی بە گۆڕانکاری گەورەیە لە ئاستی ڕاهێن لە ئاستی تیپەکەیە. هەر کۆرتوا بە کەڵکی گۆڵچی سەرەکی خۆ نابێت لونین گۆڵچی سەرەکی بێ. لۆنین ئەوەی کردوێتی لە غیابی کۆرتوا و لە خیابی کیپایە کردوێتی بەس ئێستا کۆرتوا کە کۆرتا کۆرتوا وجودی هەبێت ئەبێ کۆرتوا لە پێگەی سەرەکیا بێ. وەڵایی کاک من ناپۆلی گەر کۆنتی بکاتە ڕاهێنەر و پڕۆژەی کۆنتی جێبەجێ بکرێت لە ناپۆلی من بڕوام وایە ناپۆلی دەگەڕێتەوە سەر ڕێچکەیەکی ڕاست و ساڵی داهاتوو بەهێزتر دەردەکەوێت و ڕکابەرێکی توند دەبێت بەڵام ئەگەر بەم پێکهاتەیەوە بمێنێتەوە و پارێزگاری لە ئەستێرەکانی نەکا ئەوە کارێکی قورسە من بڕوا ناکەم کۆنتیش بەم مەرجانە ڕازی بێت من بڕوام وایە گەڕانەوەی ناپۆلی یاخود کێبڕکێی ناپۆلی پەیوەستە بە دەستبەکاربوونی کۆنتی. نەوەڵا کاک توانا من پێم وانیە ڕیاڵ بە ئاسانی یاری کۆتایی باتەوە. کاکە میر ئەڵێ بڕوای من تاکە یانە ئەمساڵ بە شایستەیی نازناوەکەی بردبێتەوە تەنها یانەی ئینتەر میلان بوو، ئێمەش ڕێز لە ڕاکەت ئەگرین دەستت خۆش بێ و هیچ مناقەشەیەکیشمان بۆی نیە ڕەنگە پێچەوانەی تۆش بیرکەینەوانێ بەڵام ڕای تۆ ڕێز لێگیراوە لەبەرئەوەی لە مەنتق و لە پرەنسیپێ کۆمەڵێک بابەتە خۆو دیاری کردوە کە بتوانی ئەمە بکەی. بەرگری کاک هیوا. چێڵسی لە هێڵی بەرگری پێویستی بە هێنانی یاریزانە. کاک ئارامیش ئەڵێ هەر چاڤی باشتر بوو. کاک ئازاد تینهاگ ئەبێ بەردەوام بێ لەبەرئەوەی کە فەرموو تینهاگ دەست لە کارێک کێشێتەوە چ ڕاهێنەرێ یەتە سەر ڕاهێنەرایەتی مانچستەر یونایتد؟ ئەو ڕاهێنەرەی کە یە مەرجی چیە بۆ مانچستەر یونایتد؟ داوای کڕینی چەند یاریزانەکە؟ ئایا بنەماڵەی گلەیزلەرز و ڕاتکڵیف ئامادەن ئەو مێرکاتۆیە سەرف کەن بۆ ڕاهێنەرە؟ بەڵام ئێستا تینهاگ ئەگەر بەردەوام بێ لە مانچستەر یونایتددا تەنها دوو یاریزان بۆ سێ یاریزان ئەیەنێتە ئەم تیپەوە. بەس ڕاهێنەرێکی تر بێنەرە مانچستەر یونایتد داوای گۆڕانکاری ڕیشەیی ئەکا داوای هێنانی شەش بۆ حەوت هەشت یاریزانەکە ئێ کارگێڕی ناتوانێ ئەمە تەرتیب بکا وەکو تینهاگیش ساڵی داهاتوو تیپەکەی گەیاندۆتە چامپیۆنزلیگ ئەمساڵ خراپترین ئاستیان پێشکەش کردوە بەڵام لە خراپترین ئاستا FA Cup ی بردۆتەوە کە نازناوێکی گەورەیە لە ئینگلتەرا بۆیە خۆ من موعجیب نیم بە تینهاگ و پاڵپشتی تینهاگیش نیم، بەڵام بۆیە حەقیانە دەوەیە کە ساڵی داهاتووش تۆ دەرفەت بەیتەوە بە تینهاگ و ئەو دوو سێ گرێبەستەشی کە داوای ئەکا بۆی ئەنجام بدەی تا ئەوەی بزانین چۆن تیپەکەی ڕێک دەخات و یاخود تیپەکەی بە کوێ دەگەینێت. وەڵایی فلێک قسەی لەگەڵ کراوە کاک کاروان بەس بۆندی لەگەڵ ئەکرێ ناکرێ نازانم مەرجەکان چۆن ڕێکەون. کاک سەرهاد ئیشاڵا سبەینێ باسی یاری کۆتایی چامپیۆنزلیگ ئەکەین سوپاست دەکەم. سەرکەوتنی ڕیاڵ مەدرید بۆ چۆن ئەڵەسەنگێنی بە تیپێکی شایستە و بە تیپێکی ئامادەی لە چامپیۆنزلیگ ئەڵەسەنگێنم کە گەیشتۆتە یاری کۆتایی وەکو یاری کۆتاییش ئیشاڵا سبەینێ قسەی تەواوی لەسەرەکەین. کاک هەڤاڵ گیان باسی یۆرۆ ناکەی؟ کێ باشترین پاڵێورا ئێ وەختی یۆرۆ ناتوو کاکە خۆ من دانابڕێم ئەزیزەکەم ئێ من جارێ سەرقاڵی یاری یانەکانم هیچ ورد نەدووم ورد نەبوومەتەوە لە هەڵبژاردەکانی یۆرۆ خۆ من نامە لە خۆ قسە لەسەر هەڵبژاردەکان بکەم کەی یاری هەڵبژاردەکان کەی پێگاتەکان تەواو بوون و کەی تیپەکان کامڵ بوون و کەی دەستپێکیان پێکرد و ئامادەکاریان کرد ئەو کاتە ئەتوانین قسەی بکەین بەس هێشتا وەختمان زۆر زۆر ماوە بۆ یۆرۆ بەڵێ کاک کامەران گیان ئینشاڵا چوارشەمە. لەسەر بنەمای ڕۆژنامەیە کاکە زێ گیان پێکهاتەی نموونەی خولی ئیسپانی ڕۆژنامەی ئاس و مارکا لای خۆیانەوە دیاری ئەکەن بەرنامەی شرینگی تۆ باڵا دەستە یەعنی زۆر بابەتەکە شێواوە. کاک شێوان ئەڵێ کاک محەمەد ئەمڕۆ میدیا نەفامانە بابەتەکان دادەنێن بۆ نمونە لە قسەر قسەکەی ڤینگەر و تەوقەکردنەکەی گواردیۆلا بەدواداچونیان نەکرو یان نەزانن یان ئەزانن بۆ کۆمێنت وا ئەکەن. وەڵا کاک شێوان گیان من بەپێی برادەری نزیکی خۆم لە نەزانینایە و بەپێی میدیاکان کە ئەمینیم لە نەزانینایە و بەشێکی تریشی تیا بە ئەنقەزەوە ئەکا بەس بەشێکی کەمن. کاکە زەی جوابی ئەوم مایتەوانێ ساڵی داهاتوو ئەستۆن ڤێلا پەیوەندییە بە مێرکاتۆکەوەی کاکە دانا سڵاو بۆ تۆ. وڵاتێکی تاکە دڵنیابە لەوەی میدیای کەتەلۆنیا هەموو کات کێشە بۆ ڕاهێنەری بەرشلۆنە دروست دەکەن چونکە ئەوان خۆیان لە هەموو کەس زیاتر بە دڵسۆزی بەرشلۆنە دەزانن. مباپێ بەپێی دوایین پێشهاتەکان بڕیار وایە دوای یاری کۆتایی چامپیۆنزلیگ لە ڕۆژی یەکشەممە یان دووشەممە ڕیاڵ مەدرید گرێبەستی مباپێ ڕابگەیەنێت. کاک پێشڕەو هەموو ڕانەرێک من پێم وایە پۆچینۆش بمایەتەوانێ وەرزی داهاتوو کاری جوانە کرد. کاک محەمەد عوسمان تخوا با کۆمێنتەکەی بە تەواوی بخوێنمەوە. باشە هۆکار چییە ئەوەندە ڕقت لە گواردیۆلای هەموو بەرنامەیەک دەتوانێت لە کارەکانی کەم کەیتەوە خۆت باندەری میلان دەدەنی کەچی کەس هەندەی تۆ لەسەر ڕیاڵ بە جواب نایە بڵێ هاندەری ڕیاڵم تاو جوابێکیش بۆ بەرنامەکەی دوێنێ دابەزیە سەر بەرشلۆنە باشە ڕیاڵ بۆ ڕاول و کریستیانۆ ڕامۆس کاسیاس چەندین ئەستێرەی دیکە چی کردوە یان چاڤی چی کردووە یان چاڤی لە ڕاهێنەر بڕوای کارگێ ڕاهێنەر بە بڕوای کارگێڕی سەرکەوتوو نەبووە دەریان کردووە چی بکەن یان کۆمان یان هەر ڕاهێنەری دەرکەن بچن حەفلەی بۆ بکەن ئاهەنگی بۆ بکەن جگە لە میسی ئەوی دیکە زۆر ئاسایی بووە بۆ نموونە زیدان سێ ئەبتاڵی برد بە یاریزانیش ئەستێرەی ڕیاڵ بووە دووەم جار لە ڕاهێنەری ڕیاڵ سەرکەوتوو نەبوو دەریان کرد تاو چیان بۆ کرد هیوادارم بە خۆتا بچی تۆ لەگەڵ ڕێز وەڵا هیوادارم لەگەڵ مامابی کاک محەمەد یەکەم هیچ ڕقم لە گواردیۆلا نییە. دووەم، ئەمەوێ ڕێگەی ڕاست پیشانی ئێوە بەم، ئەمەوێ درۆ نەکەم لەگەڵتانە. من نامەوێ هەواڵی درۆتان پێ بگەیەنم. تۆ باوەڕەکەی بەوەی گواردیۆلا تەوقەی لەگەڵا کردووە، من ئەوەتا هاتووم لە پۆستەکەشم و لێرەشا باسی کاری ئینسانی گواردیۆلات بۆ ئەکەم. ئەگەر ڕقم لێی بێ، ئەگەر بمەوێ وەکوو تۆ دانیشم ئاوا بە ڕقەوە comment ئەکەم و ئەڵێم ئەمە گواردیۆلا، بەڵام نا، من کارە ئینسانیەکانی گواردیۆلاش ئەبینم، بەڵام ئەم چەواشەکردنەش ئەبینم. ڕێگە نادەم چەواشەکاری بکەن. تۆ بیت هەچ کەسێکی تر بێ یەعلان بێ ڕێگە نادەم کارە ڕاستەکەتان نیشانێم هەر نەتان زانیوە ئالان سمس کێیە هەر نەتان زانیوە ئالان سمس کێیە ئێستا بۆ شوکری خوا ناکەن کە من هاتووم ئەم زانیاریەم پێیاون یەعنی شتەکان زۆر بێ ویژدانێ لە قەزێوەی بەرشەلۆنە کە وام پێوت دوێنێ ئەڵێ ڕیاڵ بۆ ڕاول و کریستیانۆ و ڕامۆس و کاسیاسی بەڵام نە ڕاول نە کاسیاس نە ڕامۆس نە زیدان بە دڵزویرکردن لە ڕیاڵ مەدرید نەچوونە دەرەوە. من مەبەستم لەو خاڵە بوو ئەزیزەکەم شتەکە مەبەرە بابێکی تر هیچیان بە دڵ زویر بوون لە ڕیاڵ نەچوونەتە دەرەوانێ بەڵام چاڤی دڵی لە بەرشلۆنە زویر بوو کومان دڵی لە بەرشلۆنە زویر بوو سوارێز گریا دڵی لە بەرشلۆنە زویر بوو مێسی دڵی لە بەرشلۆنە زویر بوو ڕۆناڵدینۆ ئیتۆ ئیبراهیمۆڤیچ یایا تۆرێ ڕیڤاڵدۆ، ڕۆماریۆ، ڕۆناڵدۆی بەڕازیل، هەموو ئەم ناوانە بە دڵ زویربوون لە بەرشلۆنە ڕۆشتوون. ئەم سیستمی کارکردنە غەڵەتە کاکە هونەر گیان. کاکە محەمەد گیان. باشە ئەزیزەکەم. کاک ژیار خەڵەتێنەرە بەڵام هەقی خۆیەتی لەبەرو ئێسەوە تا کاکە تیپ هەیە ڕانەر دوورەخاتەوە ڕانەری دەست ناکەوێت کەسیش نازانێت کێ کا بە ڕانەر فەرموو بایرنەوە تا بایرنێکی گەورە و گران تۆخێڵ بڕیاریا دەست لە کار بکێشێتەوە دەستبەرداری تۆخێڵ بوو لە پێنج بژاردەی ڕانەرانە مەجبوراتوتە سەر کۆمپانی کۆمپانیە کە بێرنلی دابەزیوەتە پلە دوو پلەیەکی ئینگڵتەراوە تا ناوێتی کردوێتی بە ڕانەرێک کا بە ڕانەر ئێ کە تۆ ڕانەری بەردەستیشت نەبێ ناتوانین ڕانەر بە واسانیە دوور بخەیتەوە. وەڵا کاکە من بەرشۆنە هیچ هێڵێکی باش نییە. تۆ هێڵی بەرگری بەرشۆنە بە باشە زانی کە ئەڵێی هێڵی بەرگری بەرشلۆنە باش یعنی پیکی و پیۆڵ دانی ئەلڤێس ئیریک ئابیدال چی یاریزانێک لەمانە لە ئاستی نیوەی ئەو یاریزانایان کە من ناوم هێنا هێڵی ناوەندی بەرشلۆنە تۆ کێ و تی بە کێ ڕاتووی بە چاڤی و ئینیەستا و بۆسکێس ڕاتووی ئێستا کام یاریزانە نیوەی ئاستی ئەوان پێشکەشەکەن من داوای ئاستی ئەوان ناکەم داوای نیوەی ئاستی ئەوان ئەکەم هێڵی پێشەوە لە سەردەمێک سوارێز و نیمار و میسی و لە سەردەمێک ئیتۆ و پیدرۆ و مێسی و لە سەردەمێک ڤیا و پیدرۆ و مێسی و یعنی ئەم مقاڕەنەیە زۆر کە ئێمە باس لە بەرشلۆنە کەین ئێمە باس لە بەرشلۆنەیە بکەین کە چامپیۆنزلیگ و لیگە بەرێتەوە ئێ بەما نابرێتەوە ئێ بەرشلۆنە هیچ یاریزانێکی لەو پێگانەیە نییە بڕوا ناگەم چاوی نزیک بێ لە چێڵسیەوانێ کاک هیوا گیان با ئینشاڵا بەرنامەیەکمان ماوە. گەر ڕیاڵ یاری کۆتایی نەباتەوە واتە دوای ڕۆناڵدۆ لە حەوت ساڵ یەک چامپیۆنزلیگ سەردەمی ڕۆناڵدۆ و ڕیاڵ مەدرید و مێسی و بەرشلۆنە ئەم شتانە کۆتاییە تکایە واز لەو بابەتانە بێنن بەڵێ کاکە کێوان گیان خۆ من پۆستم کردووە ئەوەی درعی خەیرەکەی خۆ ئێستەش وتمەوانێ هی درعی خەیرەکەیە ئازیزەکەم وەرزی 2023 بۆ 2024 لە درعی خەیرەکەیە ئەو ڤیدیۆیی ئەوەیە ئێ من هاتوومەوەم بۆ ڕوون کردوێتەوە تا کابرا بە مناڵێ تۆ ڕقت لە گواردیۆلا. نانا ئێمە سارد نابینەوە ئەزیزەکەم ئێمە گوێمان لێی نییە من گوێ بە هیچ تێ نایەم لەوەی کە ئەو دیوانە من پێت ئەڵێم ئەڵێم وەرزشم وەکو هەموو کەسایەتیەکان قبوڵە ینی هەموو ئەوەی کە لێ زانێ ئەوەی کە لێی نازانێ ئەوەی کە لەبەروی بۆ من حەزەکەم خزمەت کەم حەزەکەم شتە ڕاستەکان نیشانی بینەر بەم ئیتر ئەوەی تری خۆی سەرپشکە لێی چۆن هەڵیبژێرێ چۆن هەڵی نابژێرێ بەدڵی خۆی بکە. نەوەڵا کاک دانا مباپی هیچ کێشەیەک بۆ ریاڵ مەدرید دروست ناکات بەڵکو ریاڵ مەدرید بەرەو level ێکی زۆر زۆر بەرزتر دەبات. کاکە حەسەن گیان من قوربانت بم تۆ ئەزیز و برا گەورەی خۆشەویستی منی تەبان ئینشاڵا سبەی لە یاری کۆتایی چامپیۆنز لیگ بابەتەکە زیاتر تاوتوێ دەکەین. کاکە عەلی گیان تۆش هەرچی دەڵێی 1000 جار گەردنە ئازابێ من گوێم لێی نییە گرنگ ئەوەیە وەکو پێم وتی من ئەو کاتێک کە هاتمە سەرم شاشەیە بڕوام وابوو گەنجی ئەم وڵاتە گەنجی خێر لە خۆ نەدیون و گەنجێکن کە کاتەکانیان نازان بەچی بە فیڕۆبن من بتوانم لە ڕێی ئەم وەرزشەوە خزمەتێکیان بکەم بتوانم زانیاریان پێ بگەێنم و بتوانم ئیسفادەیەکیان پێ بگەێنم و بە شایدی زۆربەی زۆری هاوڕێیانیش لە مەسنجەر لە هەروەها لە ئەکاونتەکەی خۆم وە لە پەیجەکەشم هەچ ئازیزێک پرسیارێک یا وەڵامێک یا داوایەکی لێم بە وەتسەپەکانیشەوانێ بڕوا بکەن و نامەی وەڵام نەدراوەم نییە کە من ئەمە شانازی پێوەکەم و ئەرکی سەر ئەرکی سەرشانی خۆشمە کە من ئەو هاوڕێیانە بینەری منن پرسیارێ شتێکیانە بێ ئەبێ من وەڵامیان بەمەوە. ئەوە خۆتان با شاهید بن لەوە، ئەوەی نامەیەکی بۆ من کردووە هەمووی وەڵامی خۆی وەرگرتووە. یانی نەمهێشتووە کەسم لێ بە پەیجەکەش و بە واتسەپیش و بە ئەکاونتەکەشمەوانێ. لەبەر من خۆم بە خزمەتکار ئەزانم و دەمەوێت خزمەتی ئەوە بکەم و ئاساییشە هەموو نەوعێ سەیرێکە. ئاساییە تۆی بەدڵ نەبێ ئاساییە ئەوی بەدڵ نەبێ ئاساییە یان ئێستا ئەم کاک عەلیە نازانم ڕقی زۆر لە کاک کامەران هاوڕێی منە بە بۆنەیەوە ئێتر قسە بە منەڵێ یاخود ناڵێ من کێشەم لێی نییە تۆ چۆن مرتاحی وا بنووسە بەڵام لە سنووری خۆتا بە و گرنگ ئەوەیە ئیسفادە وەرگرە گرنگ ئەوەیە تۆ من خۆشحاڵم بەوەی کە هەموو بەرنامەیەک بە دیارمەوە دانیشی سوود لە زانیاریەکان وەرەگری، زانیارەکانی خۆو دەوڵەمەنەکەی، بەوەش مەرامی خۆو حاسڵەکەی هەر زۆر ئاساییە لە سبەی کۆتایی چامپیۆنزلیگ قسەی تەواوی لەسەر دەکەین، کۆتایی کۆنفرانس لیگ فیۆرنتینا و ئۆڵۆمپیاکۆس قسەی تەواوی لەسەر دەکەین. پاش ئەنجامدانی ئەم دوو یارییە، ڕکابەری یانەکان کۆتایی پێدێت کە ڕۆژی هەینیش لەسەر ئاستی خولەکانی ئاسیا و تەنها ئەمریکای لاتین بەردەوامە بن لە یاریکردنیان یاخود بە دیوێکی تر ئەمریکای لاتین خودی خۆی نا خولی ئەمریکی بەردەوامە بێ لە یاریکردن و بەشێکی دیکەشیان دەستەکەنەوە بە وەستان بە حکومی پاڵەوانێتیەوە نێوخۆیەکان ئەم وەرزە ئەم هاوینە پاڵەوانێتیە ئەوروپیەکان یۆرۆ و کۆپا ئەمریکا سەرنجی هەمووان ڕادەکێشێ بەتایبەتی یۆرۆی ئەمساڵ کە کۆمەڵێ هەڵبژاردەی بەهێزی لە کۆمەڵێ گروپی بەهێزا لە خۆ کۆکردۆتەوە بێگومان کوپا ئەمریکاش من قەت لەگەڵەوەیان نیم موقاڕەنەی کوپا ئەمریکا و یۆرۆ بەیەک بکرێت لەبەری هەریەکە و چێژێکی تایبەتی خۆی هەیە هەریەکە و هێز و قوتاق تاقەیشی تیایە کە لەوی دیکەیان نیە ئێستا بۆ نمونە وەکو ئاست و level ی هەڵبژاردەکان وەریگرین ئەوروپیەکان باڵادەستترن تا ئەمریکیەکان بۆ تێمەکەوە یانی ئەمە ئەمە باسی کۆی گشتی یەکەم بۆ نمونە ئەم شانزە هەڵبژاردەی بەشداری ئەوەکا و ئەو 24 هەڵبژاردەی بەشداری ئەوەکا بەو پێوەرە پێتەڵێم بەڵام متعەی تیپەکانی ئەمریکای لاتین لە ڕوبەڕوبوونەوەکانی خۆیانە چێژێکی تایبەت هەیە ئێستا تۆ ڕەنگە هەنێک دانیشێ بۆی کە قسە بە ئەمریکای لاتین بڵێ ئەمە شەڕەشەقە. نە کاکە ئەمە شەڕەشەق نییە ئەمە ڕۆحیەتی تۆپی پێ ئەمە جەنگانی تۆپی پێ چونکە بەشێک لە هەڵبژاردە وڵاتەکان وەکو جەنگاوەری یاری تۆپی پێەکەن بۆیە ئەو مقاڕنەیە مقاڕنەیەکی غەڵەتە شاڵا سبەی پێتان دەگەمە بواری کۆتایی چامپیۆنزلیگ و کۆنفرانزلیگ تا سبەی خواتان لەگەڵ.